قربان سێمرا قوربانی چادام کاک مەتیژیان کوی کاکزانای گۆ کاکزانە پامەیە وڵا پەیامی من ئەوەیە پێشەچی دەستخۆشییەکی زۆر لە جەناب دەکەم بە دەرەجەیەکە ولەو برادرانە کە هاوکارێ بوون ئەوەی کە جەنابت کرد نقطە بوو داونا لە زۆوە خەڵک خەڵ بەشتێکی واوا بینێ ئەوەی ئێوە کەکان بەدیهێنانی خەوی هەر هەموومان کاک سەلار هەستت چی ئەمڕۆ دووەم ڕۆژە زۆر خۆشحاڵم نازانم چۆن کاتم یاڕواسی هەموو لایەکەکەم و دەستخۆشی لە تۆکەم بۆ یەکەم جارکە لە عێراقام دیستیفاڵە دەستخۆشی لێواتین چاو کاک محەممەد جان پەیامە بۆ هاوڕێیان خەتەنی بڕۆمە زۆر خۆشحاڵم کاسۆران ئەم پێشنگایی کردەوە پێشنگای باڵندا خەونی هەمومان دیگەرەوەی کە خەونی هەمومان بوو ئومێد دەکەم ئینشاڵڵا ڕێکخراوێکی باڵندە بکرێتەوە هەمومان پێکەوە بەردادی لەو ڕێکخراوە بۆ زیاتر پەرەپێدان بە خزمەتی باڵندە بە پێکەرانی باڵندەی کوردستان دەستەکانی خۆش کاک محەممەد جان بەخێراتی زۆر سپاسش بۆ جەنابێت پەیامە بۆ ئەم فیستیڤاڵە پەیامە چێ بۆ هاوڕێیان بەڕێستەکەم کە ئەم پێشانگایەکەیتەوە دوادارم بەردەوامی هەموو ساڵێ پێشانگایەکەیتەوە سپاس بۆ تۆش پەیامە دەستخۆشی لێواکەم چاوەکەم دەستخۆشی لێنەکان سۆرانجان بۆ ئیشە جوانی سەرکەوتوی دوادارم ساڵی داهاتوو باشتر جوانتر زۆر سپاس دەکەم ئێوە پەیامتان نییە زۆر عەزیەتیان کێشا تەبعەن ئەمڕۆ دەموچاوی مناڵانیان وێنە کێشاوە پەیامتان نییە کەستان دەستان خۆش بێت وەرە بەمەوە پەیامە نییە بۆ شۆمەڕۆ بۆ کوێ ڕۆی ئەی پەیامە نییە کاک خاموش قوربانی مەڕ سێمەوە پەیامێ بۆ هاوڕێیان وەڵاهی دەستخۆشی لە هەموویانەکەم بۆ شتێکی زۆر جوانتان کردووە دەستان خۆش دەستیەوەش خۆشە پەیامە هەیە وەکو دەستخۆشی سەردا دەستخۆشی لە دۆڕم لە بەرەوەی باسەکە پێشانگایە بە دفتێکی گەورە ئەکرێت ئەو دفتێت بڕوان نەبوو بە کەسێک بتوانێت ئەو پێشانگایە بکاتەوە وەکو خۆش کەسێتەوە من بەڕاستی دەستخۆشی لێ شانی دەستخۆشی شتێکی جوانتان کردووە دەستان خۆش زۆر سپاس بۆ ئێوەش پەیامە کاک دەستیەوەش خۆش زۆر سپاسانە ناخر دووەم ڕۆژ عەفوی ئەسێ
کاگەشی گیان پەیامێ قوربانی چاوم هیوادارم هەموو داوینە هاتووە بێت وێرە سەیری باڵندەکانکەن و دەخۆشحاڵن پێغڵام کاگەشی غەندوری هەیە و زۆربەی ئەمانە بێچووی خۆیەتی ناوێتی دەستخۆشکەری لێگەی زۆر سپاس جان ئەوە بردویانەتەوە یەکە ئێسێ مام کاگومێت پەیامە وەرە بۆ ئەرەوەڵا دووەم ڕۆژە و حەزەکەین پەیامێ بۆ هاوڕێیان بنێریەوە لایڤە سپاس بەخوا فستیڤالەکەمان زۆر سەرکەوتوو بوو بە خۆشحاڵیەوە هیواداری هەموو ساڵێکەمە دووبارە بکەینەوە چونکە شتێکی زۆر باشمان کرد مسلمانیشمان کە ئەوەی کە لێرە ئەکرێت هیچی کەمتر نییە لەوەی کە لە ئەوروپای ئاکرێت شتێکی زۆر باشمان کرەوە دەستی تۆش خۆش بۆ دەستی هەموو هەباڵان دەستی خۆش بێ سپاسم کاگەکرم گیان دووەم ڕۆژە بەتابەتی ئەوەی ئێمە بە مامۆستاکەمان سپاسە ئێوە بەڕێز بچە دەستی خۆش بێ هیوادارم ئەمە بەردەوام بێ کۆتایی نەبێ ئەمە سەرەتا بێ وەوا بکەین هەموو خەڵک بێن لەگەڵمانە ئەمە بەرین بەڕێوە سەرکەوتوو بێن مناقەسەیەکی شەریفانەی یەکتری بکەین هەموو بەشداری بکەین بۆی ئەوانەی چواردەری خۆمان حەسوودیمان بێت یعنی شتێکی ئەمەلە چاکەین ئەوان مناقەسەی ئێمە بکەن شتی لە ئێمە باشتر بکەین زۆر سپاس کاگۆران پێشەکی دەستخۆشی لە بەڕێزەکەم سپاسە بوو هیوادارینەوە برادەرانی کە بەشداریان نەکردوە یا تێرەکانیان بێنە زیاتر دەوڵەمەندی کە فستیڤالەکە زۆر سپاس بۆ تۆش مەمنون کاگە زرنگ ئەمڕۆ دووەم ڕۆژە کاگزرنگی زۆری لاگو پەیامە وەکو دووەم ڕۆژ دەستی خۆش زۆر سپاس پەیامە کاگ دەستان خۆش لەگەڵ دەستی ئەوش بم بووە قوربانم دەستی ئەوش ئینشەڵا بەردەوامە بێ هەموو ساڵێ شتێکیاوە بکەین بە پێوەتری باشتر ئینشەڵا چای کاگ کابێ دووەم ڕۆژە دەستی ئێوەش خۆش بێت تۆچی مامۆستا عەمعەلی پەیامێ بۆ یەکەم جارکە هایتە ژوورەوە خۆش بێ دڵنیا بوو کە زۆر سەرکەوتووە بوو هێشتا نەکرد بۆ مشکل بۆ نووسیدی قوربانی چاوم مامۆستاگیان دڵنیان بە تەبیعەتی تۆ بە جێدی تۆ لە هەوڵی تۆ ئینشەڵا سەرکەوتووی باشتر بەدەستێنی دەست خۆش بە شتێکی زۆر سپاس دەکەم مامۆستاگیان پەیامە هەیە مامۆستاگیان یەکەم جارە شتیاتی دەستێمان هیوادارە شتی زۆر زیاتری بەجێ بێت زۆر دەستپێشکەری بۆ دەست خۆش زۆر سپاس مامۆستاگیان سپاس